سینانی عراق لە چوارچێوەی کارنامەی داهاتوو حکومەتەکەیدا پرۆژە قانونێکی ئامادە کردووە بۆ پێکهێنانی سوپایەکی نوێ لە ژێر ناوی پاسەوانی نیشتیمانی و چاوەڕوانی ژەکرێت پرۆژە قانونەکەی ئابادی دوای جەژنڕەوانەی ئەنجومەنی نوێنەران بکرێت بۆ ئەوەی خوێندنەوەی بۆ بکرێت و دواتریش بخرێتە دەنگدانەوە. بە پێی پرۆژە قانونەکە لە پارێزگای کەرکووک یەکینەکانی پاسەوانی نیشتیمانی بە ڕێژەی سەدا 32 دەبێت بۆ هەر نەتەوەیەك. لە بەرەوەیە بەرتەها ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاشکرای کرد کە کورد بە هیچ شێوەیەك ئەو پرۆژەیە قبوڵ ناکات، چونکە ڕێگە خۆشکرە بۆ هەڵوەشاندنەوەی قانونی لێپرسینەوەی دادوەری کە خودی لیستی هاوپەیمانی نیشتیمانی داکۆکی کارێکی سەرسەختی ئەو پرۆژە قانونە بوو لە ڕابردوودا. ڕاشی گەیاند ئەو پرۆژە قانونەی ئابادی هەنگاوێکە بۆ گێڕانەوەی کۆنەباسیەکان بۆ ڕیزەکانی سوپا. ئێمە وەکو کورد بەتەکید قبوڵمان نییە هێزی پێشمەرگەی کوردستان یەکەم بکرێتە نێو ئەو هێزەوە. هێزی پێشمەرگەی کوردستان هەیبەت و مەکانەتی خۆی هەیە و بەتایبەتی لە دوای ئەحداسەکانی دەی شەش پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان لەسەر چەم ناوچە داوەڕاوەکان و شاری کەرکووکیش بەتایبەتی و یەکێک لەو خاڵانی کە باز دەکرێت پرۆژە یاسایەک دیاری کراوە بۆ ئەوەی ڕێژەی کورد و لایەنەکان دیکە لەو سوپایە کە پێوترێت سوپای حەرەسی وەتەنی سەفحە 33 بۆ سەر جەم نەتەوەکان بۆ کورد و بۆ تورکمان و بۆ عەرەب بەم شێوەیە داڕێژراوە. ئێمە بەتەکید وەکو شاری کەرکووک ئەومان قبوڵ نییە. ئەگەر بگەڕێینەوە بە استحقاقاتی هەڵبژاردن، کورد لە شاری کەرکووک 8 کورسی هێناوە لە ئەنجامی لە کۆی 12 کورسیدا، واتە ئێمە لێرە زۆری نین. ئێمە ئەگەر هاتوو ئەوەشمان قبول بێ ئەم هێزە لە نێو شاری کەرکووک دروست بێت، دەبێت بگەڕێینەوە بۆ ڕێژەی بەشداربووانی ڕێژەی کورسیەکانی کورد لە شاری کەرکووک کە 8 کورسیە لە ئەنجامی 12 کورسیدا. و لەلایەکی دیکەشەوە دیسانەوە ئێمە قسەی خۆمان دەبێت لەسەر تەشکیلە و دروستبوونی ئەم سوپایە کە دەبێت لە ژێر ئیرادەی مەرکەزی محافظەی شار بێت، ئیدارەی شار کۆنترۆڵ بکرێت ئەم هێزەیە، ڕێک بخرێت و بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان لە نێو شارەکاندا. بۆیە ئێستاکە لە باز دەکرێت ئەو پرۆژە یاسایە کە بەو شێوەیە داڕێژراوەتەوە. بەتەکید ئەو پرۆژە یاسایە دێتە نێو هۆڵی پەرلەمان، خوێندنەوەی یەکەمی بۆ دەکرێت و مناقەشەش دەکرێت و ئێمەش وەکو نوێنەرانی کورد و بەتایبەتی خەڵکی شاری کەرکووک هەڵوێستی خۆمان دەبێت و قسەی خۆمان دەبێت لەسەر ئەو پرۆژە یاسایە بە هیچ شێوەیەك قبوڵمان نییە سەدا 33 بۆ کورد دیاری کرێت لەو سوپایە کە باز دەکرێت.